سڵاوتان لێبێت هاوڕێیان ئەو کاتتان باش دنیای ڕێز و خۆشەویستی خۆشەویستی هاوڕێیان ئێستا لە قسە و باس دەکەین بەخێر بێن بەخێر بێن هاوڕێیان دنیایەک ڕێز و خۆشەویستی هاوڕێیان سەرچای من دەنگەی کسکەین هەتا کەس کە داوای ژمارە تەلەفۆنی سیروان و پاڤلیانەی نەکردم وەڵای بیمە بەدالە بەس کاکە تکایە داوا مەکەن تکایە چی برایانە یعنی ئینسان خۆش نییە هەموو دەمێزت کەس زۆربەی هەرە زۆریشان هاوڕیان ئەوە نایانی و نیە ڕەخنەیان لێ بگرن هەر هەمووی داوای کۆمەک و ئیشیان پێەیە لۆی قسەک ئە ئاوڕەچیان لێ بدەنەوە کەوەش لای مە مەقبول نییە برا وڵی مەقبول نییە بەخێر بێن هاوڕێیان ئێستا دەست پێ دەکەین ئێستان لە قسە و باز دەکەین لەسەر هەندێک زانیاریم جێ لێ بووە بەڕاستی ئەو زانیارانە وەڵی ئەم بەس دەگۆزم و بەڕاستی پارتیە بە من دەدا دەرێ باس بکە ئێ ئەمە چ بکەم یعنی بەڕاستی چ بکەم مەجبورم باس بکەم شتی گرنگن پێم تاوانە ینی نەکەویتە ناو میدیای کوردی یان بەعز نەکریان ئێوە ئاگادار نەبن ئەگەنا خۆ وڵای من لەو ستۆکۆڵمە شێو زانیاریانە دەزانم کوڕی باشی پارتی هەیە ئەمە و پێشتری ئەومان دەزانی هەرچی پارتیە پیاوی خراپە وەڵا زۆر غەڵەت بووین بە جدیمە زۆر زۆر غەڵەت بووین هاوڕێن هەر یەک دوو دەقە ڕاودەوەستین هەتان دە برادەر و شت دێن ئێستا دەست پێ دەکەین ئێستا دەست پێ دەکەین دنیایەک ڕێز و خۆشەویستی بۆ ئێوە هیوادارم شەوەکی خۆشتان نەبێت ڕەوشێکی باشتان نەبێت خێربێن هاوڕێیان وەڵا وەزعەکە باش ئەو بووە تەشەنای کردیا ئەو کەیسە مەسرور وەیزا مەسرور بارزانی وەیزانی ساری نەوەتەکانە وەی دەزانی ساری نەوەتەکانە بە کەیف خۆی بەیاننامە دەرکا و کەس ڕەخنەی لێ نەگری و کەس ڕووبەڕووی نەبیتەوە ئەو سەردەم بەسەر چوو برا ئەو سۆسیال میدیایە لۆ هەندێ دروست بووە بۆ ئەوەی بەڕاستی ئەوها دیواری دیکتاتۆریەتەکان تێک بشێنی دیواری دیکتاتۆریەتەکان تێک بشێنی هاوڕێیان دەست پێ بکەین هەندێک قسە و باس و زانیاری هەیە من بەڕاستی بابەتەکە درێژ دەبوو گە بم نووسیبایە بەخێر بێن سڵاوی ببورن هاوڕێیان من بڕوا بکەن کە قسە دەکەم جاری وا سەیری ئەوەی خۆشم نەکرد ناکەم جاری وا نیوەی سەرم دەرەچی لەگەر هاتنە پێش و ئەوە یان ئەوە تا پرسیارم ئاڕاستە دەکرێ بار حاڵ ببورن ما هەر ئەوەندەیە هاوڕێیان ئەندێ زانیاریمان بەدەست گەیشت و ئەو بابەتەش زۆر ئەوەیە گەنا هەر ڕۆژ یەکەم ئینسان ئەو دۆست ئەو دۆسیانە ببورن گەورە بکات گەرماوگەرم قسە و باسی لەسەر کەواز ئیتر ڕەوشەکە وایە هەم هەموو کات من ناتوانم بڕوا بکەن ینی خۆشش نییە ئەوەندە باس کەم هاوڕێیان بەخێر بێن دۆمەنیکا ئەو ئەوڕێنە ڕژ جێم لێ بوو ئەڵێن 5هزار بەر ئەوە جەوازی دۆمەنیکا کڕایە 5هزار ئەی هاوار بەس لە کوردستان تاوان هەر جەوازی بە دوازدە وەرەق دەفتەر و نیوە بۆ زانیاریتان هەمووش مەسوولەکان کڕیتیان ئاهەندە ڕاستکردنەوەی ئەوەی بەسەری برێ من لەو ڕۆژانە گوتم محەممەد پشدەری هەبوو کە ژیرا بوو بە تۆمەتی میت پاراستن تاوانەوە لە 95 تەنسیقی لەگەر پاراستن هەیە دەڕێی بەرپرسێکی دەرەوەی پارتی بە هەر حاڵ وتم هەڵات تا هەولێر دوو هەفتە چوو بوو بەس گەڕایتەوە ئەویش بە تەمایە بێتە دڵمنی نەجات عەلی فاتم نەجات ئاگات باش لە ڤیدیۆ لایڤەکانی منە نەجات کورە پێشش چی کردیە پێشش چی کردیە ئەی هاوار بە یەک ملیۆن. دۆلاری بەس جەوازی کردیە نازانێت ئەو پارە لە چێ بووە ها بەس وەرە بەم برێ ئەو پارە لە چێ بووە ئەو پارە نازدارە تا زۆربەی مەسولەکان هاوڕێیان جەوازی دۆمینیکایان کردیە جەوازەکە قامە و هەموو شتش تێدایە یعنی ئەبەدی جەواز ئیتر 12 دەفتەر و نیوە هەریچ لۆ خۆیان خۆیان دەکەن حاصل کردیە هاوڕێیان ئەخێربێن خەبەرەشکە شەیار بە سەریعی بڵێم لە پای ئەو دیارە پارتی زۆر تەنگاو بووە تا ئەن ئەوڕۆ ئێن ئارتی شتەکی بڵاو کردەوە وەڵاهی زۆر جێگای کار ئەوەیە یعنی لەبەر ببورن زۆر جێگای سەرنجە دەڵێت چلوچ تکایە هاوڕێیان تکایە نامە و ئەوە مەکەن تکایە ینی تکایە چی برایە نا شوان شوان تکایە واز بینە شوان شوان واز بینە چارەم ئەوەیە یاری هاوڕێیان وەمان لێ مەکەن ناوتان بدەین جاری وا ڕەنگی لە نەزانی بی بەس کاکە واز بینە وەخت دەبینی live دەکرێتن بەخوا پێدە چی بە بەرنامە بی ئاوڕێیان بارحاڵ دیارە زۆر کەس قسەی کردی و ڕەخنەی گرتی بەس پارتی زۆر بەو بەرنامەی بە تایبەتی مەسرور بارزانی پێ تێکچووە ئەوە باز دەکات 400 وەڵا یان 44 ملیۆنە یان 444 بەس ڕێک با بڵێن 44 ملیۆن جار ئەوڵی ئیزعاجکردنی ئێن ئارتیاندا ئەی باوکە ڕۆ لەبەرەوەی لقای لەگەڵ ڕۆژنامە نووسەکە کردیان ئەوزایدن بەوەی ئارازی ئارێز عەبدوڵڵا یەکێتی تێکچوونەوە تا ئەم لۆ هەندێم کرد ڕەقەمی کاک ئارێزم نەکرد نەبوو ئەگەنا لە نزیکەوە دەیناسم بەسەر گوتم تە خەبەریش بزان ینی پارتی ئەو عەقڵی بەڵتە چی کە هەوڵ دەدەن دەن جارێک وایە لە مەسیف ئەو کوڕە عادی مەسیفیش کرد بوو کابرایەک هات وتیەوە پیکەپی منی دزیە تەواو مەجموعەک شەلاتی بەڵتەچیان هەیە لە هەولێرێ تەعەن گروپ مەیلەکیان هەیە گروپ مەیلەکیان هەیە تەعەن بڕوا بکەن ئەمن گروپ مەیلی ئەو پارتیانەم دیتیە هەر ئەوەندە دەڵێم گروپ مەیلی ئەو پارتیانە چویمە ژۆرێ بارحاڵ زۆر داواش دەکەم کۆپی بکرێ ڕێیان نەدا بارحاڵ ئەگە بڕوا دەکەن ئاسایشی پارتی ئاگام لێتانە بارحاڵ هەر ئەوەندە دەرێم ئیتر ژمارەکی باشن بە بەردەوام سەد کەسەکیان لە خەتە حاڵەتی تاری دێ خەبەر دێ وەکو هەموو گروپ چات ئێمەش ئەمان بووە ئیتر چێ ئامادە دەبی لەو دەمی ئەوانە بەڵتەچین بەشداری خۆپیشاندانەکان دەکەن بە نمونە لە پشتەوە یان هێرش دەکەن یانەوە تا کەمپین لەسە ئەوەی بکەن چێ لە ژوورەوەیە ئیتر یەک لەوانەیە ئەوەیە کە لە شوێنێکی گشتی کاک ئارێز عەبدوڵای سەرکردایەتی یەکێتی بگرن ئیهانەی بکەن ئیهانەی بکەن لە پای ئەوەی بابەتەکی نووسی ئەو کۆم خەڵک بەس لەبەر ئەوەی قیادە یەکێتیە علم یعنی من شتێک بڵێم هاوڕێیان بڕوا کرد 2019 مانگی سێ ئەندە ڕەخنە یعنی من دوو ڕەخنەی گچکەم گرت بوو ئەو دەمی تازە شێروان شێروانی وەربکە کە ژیرا بوون چار پێنجێک بوون 441 ملیۆن جار ئەو برادرە نووسیتی بار حاڵ ئێستاوە بە شاشەی گەورەیە باش دەبینم 441 دوو ڕەخنەی زۆر سادەم گرت یەک مقارنەی مەسرور بارزانی بە محەممەد ئەوەی سعودیان کردبوو دووش شتێکم بڵاو کردبوو کە مەسرور بە ئەوەی هەیە بڕنەوی یان قەناسە لەم شتیکە ئەوە جایزەی برێم ماجستێری لەسەر ئاشتی هەیە ئەوها تیرۆر دەکا و تیرۆرستە ئەگەر ئەوەی هەبی چ دەکا بڕوا بکەن لە ئاستی هەرە باڵا هەڕەشەمانەوە هات بڕوا بکەن لە ئاستی هەرە باڵا کاک ڕەنجدەر بەس لاسایی کردەوە لەو بڕۆکسلەی بە بەردی لە ماڵیاندا ئێ بەڵام کاکە ئەوە لە کەیسی زیندانیانی بادینان لە کەیسی خوێنکاران لە کەیسی لەسەر ئەوەی کە گوتی خوێنکارن ئەوەندە نەخوێندەوار بگوتی خوێنکاران ئەوەیان نییە لە هیچ وڵاتەکەەوە نییە ئەوە لەو کەیسی ئەو بەیاننامە ئابڕووبەرەشی چ ڕەخنەیەکی لێ گیرانی چەندی دەگری و چەندی ئەزیەت دەدەی و چەندی پرۆتستۆ دەکەی کاکە تو دێ دەسەڵات ئیتر ئەو پرۆسەیەکی باشە ڕەنگە ئێستا ئەوەندەی مەسرور بارزانی قبوڵی ڕەخنەی بی زۆر لە ڕۆشنبیر و ئەدیبانەی خۆیان پێ منەزیری دیموکراسی قبوڵ نەکەن لۆ لەبەر ئەوەی مەسرور لێ ڕادی بەس ئەوان لێ ڕانەهاتینە بارحاڵ هاوڕێیان من نامەوێ و چەمە و خەڵکانەی تێر بەڕاستی باس لەوە بکەم یعنی لە مەلا مستەفا ئەوەندە زۆر باس کرا ئەو ماوە. من هەر ئەوەندە لە کەناڵی یوتوبەکەم هاوڕێیان ئەوەی پێی دەکرێت زار بەزار subscribe کە زۆر زارا من هەر شت لێن دەدادنم بە بێ گەڕانەوە بۆ ئێرە. یعنی سێ تاوانی قێزەوەنی مەلا مستەفای هەیە کە بە ناوی ژن و گوند و ساڵ و کەسەکان هەیە چۆن ژنی خەڵکیان ئاوا نییە لە ماڵان دەرهینایە و لە پیاوەکانی خۆیان مارە کردیە. یەک لەوانە مسێ یەک لەوانە بڕۆ سێت بە ناوی سێ تاوانی قێزەوەنی مەلا مستەفا یعنی هەرا ژنی خەڵکیان بە زۆرە منێ پێ تەراقدا و لە پیاوی خۆیان ماڵە کردیە لە شێست و حەفتاکان لە شێست و حەفتاکان شتەکی نوێ نییە. بە هەر حاڵ ئەو دەمی سوسیال میدیا نەبووم بارزانیەکان وەکو ئەوە بوونە ئێستا سوسیال میدیا هەیە وا دەکەن ئەی دەبی یعنی ماسە سوسیال میدیا ئۆپۆزیسیۆن کوردی ڕەوەندی کوردی ئەتە بزانە شێست و حەفتاکان هیچ معارەزە نەبووە هیچ زۆرە معارەزەک نەبووە بە کەیف خۆیان شتیان کردیان لە هەردوو باڵ ئەو دەمی بەس پارتی ماڵی مەلا مستەفا هەر زۆر کارەسات بوونە بە تایبەتی بڕۆم خەڵکی چۆمان و ئەوە ئەو منتیقانە باڵەکاتی بزان چ تاوانێک لەوێن دەرکرا چ تاوانێک لەو بوارە لەوێن دەرکرا بۆیە من ناچمەوە سەر ئەوانە. هاوڕێم بەوەی سەردەشت عوسمان دەست پێ دەکەین بەر لەوەی بچمە سەر ئەوە سەردەشت عوسمان سەردەشت عوسمان دێرەکی فەنتاسیای نووسی پۆستەک 200 شتە دەبوو دیتان چی لێکرا کەچی کورە ئەوانە نییە چ لەر ناموس و شەڕەفی خەڵک دەکەن یەعنی ئستا دێمە سەر ئەو هەموو پەیج و ماڵپەڕ و ئەوانە کە کوو تەمویل دەکرێن کوو لە خەڵک دەدرێتن هەلاشان زۆر زۆر ئاساییە بە ناوی حکوومەتی هەرێم یعنی نوقتەکە لەوەدایە یعنی بڕوا بکەن تۆ وەرە نووسینگەی سەرۆکایەتی هەرێم ئەخر وشەی حکوومەت بگورن حکوومەت وشە بە وشەی لێکدانەوەی سیاسی بۆ دەکرێت لە چ وشەیەک دادەندرێت یعنی بەیاننامەیەکی پەرلەمانی بەیاننامەیەکی حکوومەت بەیاننامەی کەسێکی سەرۆک دەبی نییە ینی لیژنەیەکی قانون ئەوە قانونی ڕێزمانەوانی و بزان ئەو شەیە چ مانایەک دەگەینی کورە خۆ لە کن ئەو بەیاننامەی نووسینگەی هەرێم ئەوە و حکوومەت و ئەوانەی پێشتری هەر دەرێ نییە لە کۆڵانێ دەنووسرێ هەر بە جدیمان دەرێ لە بەرەی جەنگ دەنووسرێ چۆن دەکرێ مەسرور بارزانی یانی تو با سەرۆکی حکومەت بی بەو گوتارە بازاڕیەی سەجادەی بێی ئەوە بکەیت چ مۆدیلێک فڕێ دێ ناو ئەوە تا ناشوێنن ها بۆ زانیاریتان من هەر ڕۆژێکم چوومە سەرێ نە بە عەرەبی نە بە ئینگلیزی ناوێری تەرجمە بکە ناوێری تەرجمەکە بەس بە کوردی بڵاو دەکەنەوە ئەوانە و شێوەیەکە لە ئێرهابی فکری کە بە خۆیان دەڵێن لە سلێمانی ئێرهابی فکری هەیە بەڵام بڕوا بکەن هەموو نووسین و بەیاننامەی پارتی کە یعنی دایم و سەعات دایم و سەعات یعنی شێوەی هەڕەشە زمانی توند نازانم یعنی چی استفادە لەوە دەکەن ئێ کاکە وەڵای ئەو سەردەم بەسەر چوو شێست و حەفتاکان بگری بکوژی دەی دەگری سەتی دەکوژی هەزارانی هەڕەشە لێکەی ئەو ڕێگایەک تەواو نابی نا یعنی سۆسیال میدیایە بە ناوی خۆی کابرا قسە ناکە دێ پەیجێکی فەل دروست دەکا بە 500 دۆلاری هەموو قسەیەکت پێ دەڵێ یعنی ئەو ئەو سۆسیال میدیا لۆ هەندێ داندرا تا ئاوا دەوکوتینگۆ بکرێتن سنوور لە بۆ ئرهاب دابندرێ یعنی بە جدی یەکێک لە خاڵە سەرەکیەکانی سۆسیال میدیا تێکشکانی دیواری دیکتاتۆرەکانە و زائیدەن ڕۆحیەتی شۆڕشگێڕیش کەم بکتەوە ها خەڵک دڵی توندە و پڕ ئەودێ لەو سۆسیال خۆی بەتاڵ دەکا نایەتە سەجادەی شۆڕش ناکە ڕاپەڕین ناکە لێرە ناڕەزایەتەکانی دەدەبڕێ هاوڕێیان ئازە ئەنی بزانن بۆ خۆیان چەند یەک وشە لەسە سەردەشتی لەسە خەڵک باسی کورە نەک باسی ئافرەتەکانیان بکرێ باسی پیاوەکانیان بکرێت بیان بەدەستیان هەبی وەکو داعش سەر دەبڕن پێیان کفرە بەس بۆ خۆیان ئازادن چ دەکەن باسی ناموس شەڕەف تێم دەگەی درۆ دەلەسە بوختان بە یعنی گەیشتە ئەو دەرەجەی بە ناوی نووسینگەی سەرۆکایەتی حکوومەت یعنی ئەو ئەوە ئەوە ئەمە هەموومان پێشتر بڕوا بکەن هاوڕێیان پێشتر بەمەیان دەگوت مەسەلەن هەندێک لەو ناوانەی ئەوروپا کە کەسی زۆر ساقیت و سووکن ئەوانە لە بارەگای بارزانی و مەکتەبی مەسروری و دەزگای پاراستن تەمویل دەکەن من بڕوام نەدەکرد بەڕاستی تەسەورم ناکرد بەبێت ئەوە ئاستی پارتی وەکو حزب ئاستی بنەماڵەی بارزانی ئەوەندە بی بەنمونە دەعمی ئەبوو چجۆی بکەن بەنمونە ئێ بەس کاکە دەرکەوت یعنی دەرکەوت ئێستا هەموو پەیجە فەلەکانیان. فەل فەل ئەوانەی نیە تۆزوبان بەس جوێن بە خەڵک دەدەن ئەوە دەرکەوت لەو مەدرەسەیە یعنی هیچی تێدا نەهێشتەوە بۆیە دەبی ئەو کەلتورە ڕسوا بکری یعنی کێشەی مە ئەوە نییە بین سەنگەر لە مەسرور بگرین کێشەی مە دەبی ئەو کەلتورە ڕسوا بکری کاکە کو دەکرێتن ئەتو بی لە ململانێی سیاسی مە ئەو مەوزوعانە باسکەی تەعەن هاوڕێیان من ئەوەش بڵێم ها ژیانی بەرپرس پریڤات نییە پریڤات نییە هەمووی جموجۆڵەکیان لەبەرئەوەی ئەوان قدوەی ناو کۆمەڵگان ئەوانە وڵاتیان بەدەستە بەس ئەوان لە بۆیان نییە بێنە سەر مەسائیلی کەسێک کە تۆمەتی چی وای لە بۆ دروست بکە بەڵام هەموو مەسئولەک بە گچکە و گەورەیەوە بە خێزانی و ئەوەیەوە لە بەرچاوی میدیا ئەوەیە نەک ئێستای پێشتری مەسەن دیتان ترامپ ئیدەیان ساڵ لەمەوبەری لێ زیاد لێ گەورە دەکرا هەموو مەسولەک وایە لە حەفتا و هەشتاکان ترامپ دەستدرێژی کردە سەر ژنان دەدرا میدیا بە نمونە یعنی پێوەرە پێوەر یعنی کورە ئیشی ڕەشیان کردبی نازام چیان کردبی هەموو دێتە گۆڕێ بەهەرحاڵ ها بەڵام ئەوە ئەوان بۆیان هەیە بە کەیفی خۆیان هاوڕێیان هەموو پەیجە فەلانەی کە هەیە دیتان چیان بەرامبەر خەڵک نەکرد بەنمونە کوردستان پۆست کوردستانیان هەبوو بەنمونەک دەڵێین تەبعەن گەلەک زۆرن پۆست کورد ئەو لەو پۆست کوردستان زانی چیان لە تاڵەبانی کرد بڕوا بکە بە ڕووتی بڵاویان کردەوە ئەو جەلال تاڵەبانی هاوسەنگەریان بوو کە مرد مەسعود بارزانی گوتی بەس لە من ڕۆی سەعدی پیرە ئاڵا تاڵەبانی سروە کورە نازانم کێ و کێیە دەیان لەوانە تاوان ئێستا دەرکەوتی هەر هەموو ئەوانە بە بڕیاری مەسعود بارزانی بووە چونکە مەسعود بارزانی سەرپەرشتی سۆسیال میدیای پارتی دەکات بە بۆ زانیاریتان تاکیدم لەوە ئەوە جارەکەی تریش باسم کرد کاک ئیبراهیم عەباسەیە لەگەڵیان بوو لە سۆسیال میدیا دەگوت هەموومان تەحویلی مەسعودی کرد بە خۆشی نووسی گوتی لە لایڤەچی ئەوە باسی کرد گوتی ئەو سەرپەرشتی سۆسیال میدیای دەکات لقە لق لە پاراستنیش لقەکیان هەیە بە ناوی لقی ڕاگەیاندن وەخت خۆی هەیە ئەو هێمن هەورامیە فشەککەرا نییە بەخوا هێمن کاڕیان دو سێ جار نامەی لۆ هێمن ناردیە ئەوە با بزانی ئێ دەخین تۆ بلۆکیشم ناکە ئێ هێمن یان جوابمان دەوە یان بلۆک یان جوابمان دەوە یان بلۆکمان بکە تەواو وازت لێ بینین بەهەرحاڵ ئەو هێمنە سەرپەرشتی دەکا دەکرد لێدە مەسەن پێی دەڵێن بەنمونە لە عەلی بدە لەوەی بدە ئیتر ئەوانە نییە ڕحم بە هیچ ناکەن بە هیچ ناکەن مەسعود بارزانی سەرپەرشتی دەکە ئەی هەوار یعنی مەزان دەڵ ئەو پێی ناڵێ بڕۆ ئەو جملەیە بڵێ بەس دەڵێ بڕۆ ڕحمی پێ مەکە بە کەیف خۆتان لێدە ئەوە لە پاراستن بەشێکیانەیە بۆیە من بۆ خۆم یانی پێشتر وەم دەزانی ئەوە ئاستی سەقافەتی بەڕاستی کەوادیری پارتیە کەوادیر و ئەندامەکانیان لۆ ئیزعاج کرد بەس ئێستا هەست پێ دەکەم هەمووی بە بەرنامەیە چۆن دەکرێ حزبەک جەماوەرەکەی هەم دەبرێ بڕۆ جوون بە دایک خوشکی ئەوانە بدە چ ئاستێکی نزمە یعنی بڕوا بکە وەی لێ هاتیە ئێمەش بێن بەو زمانە لەگەریان بدوێن چکو مەرکەزیە من من ئەگەر ئاستی کادیرێکی ئەندامەکی هەوادارێکی پارتی لەو ئاستە نزمە بی تەبیعیە کاکە بەس ئەتوو بە مەرکەز یعنی ئەمە هاوڕێیان ڕۆژێک بە منیان گۆت بە منیان گۆت لەسەر ئەو لایڤەکەم کرد لە مانگی شەش بۆچی مەسرور بارزانی هات کە مەسوری منەزەمەی دیبەگەی ئەوی ئەمەی دەرکردیا دوو جوونی بە من دابوو پارتی ئێستا ئێمەش لە دوو مەیلەکان دەگەڕام 1800 زیاتر بەس دوێم بوو یاعنی 300 400 چیەوە بوو بە بەرنامە هات سەتا حەفتا هەشتاشی جوێن بە دایک و خوشک بوو بابا کو دەکرێ لەو ئاستە نزمە بی پارتی یعنی کو دەکرێ ئەوەندە لەوەندە ئەوە بن شەرمە شەرم یعنی هەر عیبە لە بۆ ڕەفتاری کۆمەڵایەتی تۆ واز لە سیاسەت بینە تۆ حزبێکی لە دەسەڵاتی ئەو کۆمەڵگا سەقەتە دەبی چی لێ دەربچیتن پەروەردەی ئەندام و هەوادارت تخوا ئەوە پەروەردەیە تۆ بێ داجون بە دایک خوشک بدەی تووشی چ بەڵایەک بووینە ئەجەب پۆست کوردستانیان بە چێ نما یعنی یەکێک لەو ماڵپەڕە هەرە قێزەتە ئەنێستا بۆ زانیاریتان کوردیتیانە کوردستان پرێس وابزانم هەر بەس شتەکانیان هەموو فڕێدایە گروپە شکایان دانایە بە ناوی کوردستان پرێس سەرپەرشتی دەکەن هەمان نەغمە و ئەوەی قچەکەوەتر بەس لەو پەیجە فەلانە. دەیان جار هەموومانیان کتم ئیتلاعات کورە هەر ڕۆژێ شتەکە لای کاک مەسعود ئێستا من پەکەکەم بۆ زانیاریتان ئەوە دەقیقم راپۆرتی تەقی تەقیمی مەسعود بارزانی ئەمە پەککەی لای ئەندەک لاهورین لای ئەندەک گۆڕانی لای ئەندەک شوعین قەزدم نەزەدەی یعنی شەرمە شەرم بەو پەیجە فەلانە من ئەو محمد سەلیم مزوریە ئێستاش ئەوەیە ئەو دەنگەی کە بڵاوم کردەوە لەگەری لە ناو کۆمێنت بەجیم هێشتێ بە ئەوەندە بێ شەرەفە ئەوەندە بە ئاست نزمە قسە بە خێزانی من دەڵێت للعلم کەسی سێمیە ناو هەموو ئاسایشە ئەوە یەکێک لەو کەسانەیە پەیجە فەلەکان تەمویل دەکات جوێن دەدەن جوێن جوێن یان تۆمەتی زۆر بازاڕی تووشی خەڵک دەکەن باشەوە چ حزبەکە چ ئاسایشەکە دێن ئەو جوێن و قسە بازاڕیانە بە ئێمەمانان دەڵێن. من پێشتر وەکو گوتم تەسەوڕم ناکرد بەڕاستی ئەوە لە مەسعود و مەسرور وایان دەگوت بڕوام ناکرد. بەڵام کاکە یعنی تۆ وەرە سەیر کە هەموو ئەوانەی لە ئەوروپانە کۆمەڵێک دەوشڕ و زمان پیسیان هەیە لە ژن و پیاو لە سوید و نەرویج و لە ئەڵمانیای هەموو تەمویل دەکرێن لە فەڕەنسای بۆ زانیا من نامەوێ ئاستیان ئەوەندە نزمە بێم باسیان بکەم بەس بۆ زانیاریتان هەمویان تەمویل دەکرێن یەکێک لەوەی لە فەرەنسا بەخۆی کە پارەیان نەدا بێ گوتبی لە بارەگای بارزانی پارەم دەدرای هەموو مانج نازانم 500 ئیرۆ یان هەزار بوو ماوەک تووڕە بوو چ ئاستەکی نزمە تۆ تەمویلی ئەو دەو شڕانە بکەی دەو شڕ ئەو زمان پیسی هەرە ئەوە چیە لە ململانێی سیاسی باشە چ ململانێیەکە چ مەدەنی بوونەکە زۆر بەڕاستی ئەمە ینی سەدمەم ئەم بۆ خۆم تەسەوڕم ناکرد ئەوانەی جوێن بە دایک خوشکمان دەدەن لە ناو لە ئاستی باڵا بدەم هەر ئاستی کاوادیری پارتی بە خۆی وایە بەڵام نا ئەوە مەرکەزیە ئەوە مەرکەزیە هاوڕێیان. بچینە سەر ئەوەش کە هاوڕێیان دایم تەسەور کەن ئەو مەنسوور تاالبانی 2004 بۆ پێنج بۆ چی هاتەکرد مەسعود بارزانی ئەوە چیڕۆکە زۆر کەس دەزانی یەکەم جار کە یەکتریان دیتە سوتفە کە دابەزی و تاڵەبانیش ماڵی بە قوڕ نەگیرا ئەوەندە هورجی گەورە بووە دەر پێی پانتۆڕەکەی هاتە خوارێ و ئەوەی کردیە یعنی ئەو چیڕۆکەتان لۆ یەک شتی پێ دەگێڕمەوە لەبەری کردیە کە دیتەوە تەسویر کرایە تاعاان بە هەمووانیان ڕەش کردەوە بەس کوردستان تێڤێ هەیبووە مەسئول تێڤێ ی کوردستان تێڤی نینۆسە ناوەکەی دەقیق نیم کەسەکە وازم مەسیحیە مسەوەڕی مەسعود بارزانیش بوو مەسعود پێی گوتیە نەدەیە کەس کەس بەس هەر بگرە هەر بگرە ئەو مەنسووری کوڕی چۆ گوتی دەمەوێت تەمەشا بکەم کابراش گوتی بابت گوتی تەمەشا نەکەی لەبەر چاوی خەڵک هەزار جوونی پێدایە هەزار جوونی پێدایە ئەو کابرا دەیان گوت هۆڕە هۆڕ دەگریا ئەوەندەی کەرامەت شکان بوو لە ناو خەڵک یعنی قەزم لەوەی دی ئەوە ئەوە لە تەبعیاندایە کەرامەتی شکاندیە هەزار جوونی بە داک خوشکیدا ئەو مەنسوور بارزانیە تا ئەم دەنگۆیەک هەیە هاوڵێیان بۆ زانیاریتان کە مەنسوور بارزانی ژنەکی عەرەبیشی هینایە کوڕەکیشی لێ هەیە لەوەر ئەوانە هەموو ژنیان ئیجباری بووە خزم بۆ زانیاریتان بارزانیەکان پیاوەکانیان لۆیان هەیە ژنی کە بینن بەڵام لە بۆیان نییە خێزانەکانیان مێرد بە هیچ کەسەش کە بکەن جگە لە بارزانی ئەوەکو عادە و تەقالیت بۆیە کە بە ئیجباری ژنیان لێمارە دەکری هەریکی دوسێ ژن کە لە پشتەوە دەینی جگە لەوە یاد دەکەونە دوو ڕابواردنەوە بەس کەسیان وەکو ئەو مەنسوڕە نین زۆر بێتامە زۆر هاوڕێیان دەرێن نازانم ئەوە چەند دەقیقە بەس ئەمن ئەوەم جێ لێ بۆ چکو دەرێن سدادیش وەکو سیروان بارزانی قسەک نەرمونیانە لە ئاخافتن و لە مامەڵە بۆیە پارتیش زوو دەینێرتە ناو شتی لە وەختی انتخابات بەس ئەوجە دەڵێن نییە یعنی بلۆ سنتەر هەبووە ئەوە مەلەوانی هەبووە کرایتەوە دەنە لەسەر ڕێی کەس نەزانەوە بزانم ئەلەساس ئەو مقەسەکەی لێدا ئەو مقەسە هەیە ئەوی کە هەڤاڵ ئەبوبەکر لە زۆری حەسلیە دەرێن دای مسعادی گوتی هەڤاڵ ئەبوبەکر لە جیرفانە ئەو مقەس بەهەرحاڵ تاخیر بە پێ ڕانەگەیشتە سەرباز هەورامیش کردیتیەوە تاعن ئەوە لە 2009. ئەڵێن کە هاتیە زانیتی کرایتەوە ئەو ئەونەوە لەبەر چاوی دەیان کەس هەزار جون جونی بە ژنی دایە سیداد بارزانی جوێنی بە خێزانی بە ئەوەی قێزەوەنترین جوێنی پێدایە یعنی قەزم لەوەیە ئەو مۆدیلە ئەو ڕەفتارانە نابی لە کەسی سیاسی بی تۆ کە دەبیە سیاسی کورە هاوڕێیان هەموومان حەزمان لە زۆر شتیە بەس کە دەکەویە ناو جەوەک دەبی خۆت بپارێزی کۆنترۆلی خۆت بکرێت چکو هەموو ڕەفتارەک لەسەرت دەوەستی هەڵچوون ڕابواردن تەسەڕفی ئەوە یعنی زۆر ناخۆشە دەبەسترێەوە لە زۆر شت ئەزە خاستن بەرپرس بی ئەوە زۆر خەتەرترە بۆیە بۆیە دەڵێن زۆر خراپ ئیهانەی کردووە هاوڕێیان ئەزانن چێ دەمی بەشی زۆری ئەو پەیج و لە ئێستادا ئەو کەس دەم شڕانەی ئەوروپا دەکاتن ئالان حەمە سەعید ئەزانە ئالان چێە وەزیری پەروەردە یعنی ئەوی کۆمەڵگا دەگۆڕێ ئەوی کە وەزارەتی پەروەردە یەکێک لە وەزارەتە هەرە گرنگ و هەستیارەکانە هەرە گرنگ و هەستیارەکانی کۆمەڵگایە پەروەردەیە پەروەردە کەچی ئەو ئالانە من دڵنیام دڵنیام لەوە چەند دەم شڕ و زمان پیسێکی ئەوڕوپا هەن دوسێ مانگ جارێک 50 وەرەقەیان پێ دەدات دڵنیام لەوە 50 وەرەقەیان پێ دەدات بەس بۆ ئەوی جوێن بە ئەرز و ئاسمان بدەن کە جوێن ناگەڕێنەوە هەیانە لەو سویدەیە 50 وەرەقە 50 وەرەقەی پێ بۆ دەنێری تاعەن هیچ وەزیرێک لە بۆی نییە دە وەرەقەش سەرف بکە بۆ زانیاریت کاکم مخەوەل کرایە دەستە ڕاستشی مەسرور بارزانیە بەکەی خۆی دەعمی ئەو نەوعە مەخلوقانە دەکاتن لە بۆ لێدانی دەیان دەنگیوی ئێمەمانان و خەڵکی ئازادی خواز و ڕەخنەگرەکانیان کورای هاوار وەزیری پەروەردە بووە ئەو ئیشەی بکە وەزیری پەروەردە بووە ئەو ئیشەی بکە سەرپەرشتی ئەو کارانەی پاراستن بکە بڕوام پێ بکەن هاوڕێیان بڕۆ ڕەخنە لە ئالان حەمە سعید بگرە بزان چەند کەس پڕت دەدات بڕۆ ئەوە بە تاکە وەزیرە لە بۆی هەیە ئەوها بەکەیف خۆی پارەی سەرف بکات کارەسات لێرەدایە هاوڕێیان هاوڕێیان زم شتێکی وا نەما هەر ئەوەندە زانیاریە بوو ئا بەس یانی زگتان بەخۆ نەستێ بڕوا بکەن هەر زۆر زۆر ئاسای ئێمە ڕووبەڕووی بەڵایەک بووینەتەوە کە ئەو ڕەفتارە زۆر قێزەوەنە یعنی وەڵی ئەمن دەیان نهێنی شت دەزانم بەس ئەخلاقیان ڕێم نادە هەموو شتێک باسکە بەلای کەم تا ئێستا وەکو ئەوە بوو یانی لەبەر ئەوەی کاکە کە هەموومان تەڕح کرد ئێمەش وەکی ئەو بووین وەکی پۆست کوردستانی پارتی بووین ئەو پەیزە فەیل و فەلانەی پارتی و یەکێتی و گۆڕان بووین ئێ فەرقمان چ دەمینێ یانی نابی مۆدیلێکی جوانتر فڕێدەینە ناو کۆمەڵگای کە جیا بێت یانی کارەساتە تۆ ئەوەی لە قیمەی دەسەڵاتە بڕۆ سەیری تەلەفزیۆنەکانیان بکە بڕۆ سەیری پەیجە سێبەرەکانیان بکە بزان ئاودەست لەوەی پاکترن یان نا لە نیشتیمان نێتی قەدیمیانەوە بگرە نیشتیمان نێتیشیان هەبوو هەر ئاودەستەک بوو هەموو ئەوانە تەمویلیان دەکرد وەرە بارەگای بارزانی تەمویلی هەندە لەو دەوشڕانەی ئەوروپا بکە وەرە وەزیری پەروەردە وەرە سەرۆکی حکومەت وەرە ئاسایشی نیشتیمانی دەعمی ئەوە بکە وەرە مەکتەبی ڕاگەیاندن پارتی دەعمیان بکە چ کەلتورەکە تەبعەن لە یەکێتیش وایە ها لە گۆڕانیش وابوو کە من هەموو کات دەڵێم یانی ئەگەر دەسەڵات وادەکا ئەگەر ئێمەش وە بکەین هیچ فەرقمان نامینێ بەس بەڕاستی دڵی دەوێت تحمل بکەی دوای ئەوە بزانی لە ئاسی لوتکەیە کە جوێن بە دایک خوشکت دەدرێت دڵی دەوێت دڵ چکۆ ئەو گوت نەچی هەموو کەس پێی دەگوتری وەڵا گەر بان دەبێم پێم دەکرێت بە کەیف خۆم لە کامە قیادەیە بە دایک خوشی بێ خوارێ بەس کە کردت تامی چت دەمینێ یانی چ پەیامەکت پێ دەمینێ دەبتە شەڕە جوێن وەکو ئیزاعەی پارتی و یەکێتی نەوەتەکان هەبوو لە شەڕی ناوەخۆ بەخۆیان دەیانگوت هیچ نەما دژی یەک نەیکەین هاوڕێیان دوایین شت بەس شتەکی وەکو خۆشیتان و دەگێڕمەوە دوایین شت کۆتایی پێدێنین ئەڤین هروری هەیە ئەوە نوکتەیەکی خۆشە یانی لەو خەندە و ئەوانە تاوان ئەوانە هەموو قرم ساغن ئەڤین هیچی پێ نییە بەس ئەوەی کچەکە و هینایتیانە پێش و بارحاڵ ئەو ئەڤین هروری مەسولی ڕێکخراوە دیموکراسیەکانی پارتیە دەستە ئیجتیماع نازانین دوو قسە بکە بە چ خۆی مەشغول دەکا یان سەنگەکی لۆ خۆی دروست دەکا. سکرتێرەکی هەیە یان سایەقێکی لە گەرمەی مەوزوعێکی گرنگ کە دێتە قسە تەلەفۆن دەکرێت ئەزە ناویشی نووسیە سایەقێتی یان سکرتێریتی وازم سایەقێتی نووستی کە تەلەفۆنەکە دێ سەرۆک بارزانی دەرێتە جەماعەت بە ڕوخسەتان سەرۆک بارزانی تەلەفۆنی لۆ کردن دەستە ئەو لای تا ئەن هەژنۆ جاری وە کردیا تا جارە گرتیتیان گرتیتیان بۆ زانیاریتیان یەکێک لە دەرەوە بووە بە سودفە دەبینی ئەو دەنگە دەنگی ساغەکەیتی قەزم لە قورم ساغیان دێ قەزم لە قورم ساغیان هاوڕێیان شەوێکی ئارام زۆر سوپاستان دەکەم بۆ گوێ لە ڕاگرتنتان ببورن بەس ئەو کەلتورە کەلتورێکی زۆر قێزەوەنە دەبی هەموومان ڕسوا بکەین و شەڕە ئەوەش بەشەشکە لە شەڕە ئەگەر لە شێست و حەفتاکان هیچ سانسۆریان لەسەر قیادەکان نەبوو ئێستاکە ئەو سۆسیال میدیای گەورەترین لەمپەرە لە ڕسواکردنی چێتان دەوێ خەڵک بە ناوی خۆی نایە بە نازناوەک دێتن پەیزە چی ئەو دەکاتەوە بە سپۆنسەر دەکات و بە سەت ڕێگا هەیە بارحاڵ فەیسبوک نییە تیکتۆک تیکتۆک نییە یوتۆب یوتۆب نییە وایە ڕسوایان دەکرێت هیچیان پێ ناکرێت ئەو کەلتورە دەبی تێک بشێنین بەس ئەوە مانای ئەوە نییە هاوڕێیان ڕوخانیانە ها کورە هاوڕێیان یانی خەبات لە بۆ ئازادی و دیموکراسی ڕۆژە کوتو نییە من ئەو ڕۆژە بیرم کردەوە لەو سویدەی کە لە لوتکەی وڵاتانی دیموکراسی و ئازادیدایە دوای سە ساڵی لە خەباتی دیموکراتی و پەرلەمانی پێشکەوتووی هەفتەکەی تر سەرۆک وەزیرانێکی ژن بە بەرکەت هەمدەکەی زان هەتا ئێستا معاشی ژن و پیاوی لێرە و یەک نییە بۆیە خەبات بۆ دیموکراسی و ئازادی تەواو نییە نەوەی نەوەیەکانی کەشمان هەر دەبی خەبات بکە بەس زۆر فەرقی کردیان کورکاکە ئەمە لە هەولێر بوون چێ لێرە ڕەخنە نەک لە پارتی بگری لە یەکێتی بگری ئێستا کە کاکەوە دەبینی ئەو مەسرور بارزانیە لەو سێ عەدەسەی زیندانیانی بادینان خوێندکاران کە ئەو قسەی کرد لەو کەیسەی چی لێکرا چش دەکا ئەی چەندی دەگری و دەکوژن و ئەوە دەکەن ئەوە گرنگە ئەو خەباتە گرنگە و ئەوە بەشێکە لە تێکشکانی ئەو بە قودسێت کردنات بەشێکە لە تێکشکانی دیکتاتۆرێت و بەشێکە لە پێشخستنی خەباتی دیموکراتی کە زۆر قۆناغمان بڕیا هاوڕێیان یان یانگۆ سەیر مەکەن سەرکەوتن هەر ئەوەیە سەرکەوتن هەر ئەوەیە ڕوخانە نا ئەمە تەنکمان کردیە بڕوا بکە من برادێک ئەوڕۆ بازی دەکرد دەگوت ئەگەر ببتە شتەک لەسەر ماڵی بارزانی دەگو یەکەم کەس خولامەکانی خۆیان پڕیان دەدەنێ ئەوەندە لێیان داخدارن ئیتر بزانن دەی هاوڕێیان شەوێکی ئارام کاتێکی خۆش ببورن ئەو نیو سەعاتەی کاتم گرتن.